بە پیاسا هەموو پزیشکێکە لە کەرتی حکومی کارکات بۆینی لە کاتی داوامی فەرمیدا لە نەخۆشخانە ئاهلەکان ناخود لە کلینیکی تایبەتەکانی خۆیان لە هەمان کاتێکە لە داوامی حکومی داوامی فەرمیە داوام لە کەرتی تایبەتیش بکەن. ئەم بڕیارەش تەنها ئاگادارکردنەوەی کە بۆ سەرجەم نەخۆشخانەکان و بە تایبەت ئەو نەخۆشخانانی کە لەمڕۆ دانیشتەرگەری منداڵ بوون بۆ هاوڵاتیان ئەنجام دەدەن، چونکە ئەمڕۆ ڕۆژێکی جوانە هاوڵاتیان و اختیاریان کردو خۆیان کە ڕۆژێکی جوانە منداڵیان بێ. بە تایبەت ئەم ئاگادارکردنەوەی ئەم نووسراوە تەنها ئاگادارکردنەوەی بۆ نەخۆشخانەکان و بۆ پزیشکان کە ئەو پزیشکانی کە لە داوامی فەرمی کارەکەن بۆیان نیە لە بەیانیان لە کاتژمێر 8 بەیانی تا 12 یورۆ لە هیچ نەخۆشخانەیەکی کەتی تایبەت نەشتەرگەری بکەن. بە پێچاوانەوە سەرجەم ئەو پزیشکانی کە لە بوارە جیاوازەکان کە خانەنشین بوون ئەتوانن نەشتەرگەری خۆیان ئەنجام بدەن بەبێ ئەوەی کە هیچ لە پرسیینەوەکە بێت، چونکە ئەوان خانەشین بوون و لە ئێستادا لە خزمەتی کەرتی حکومی دانەماون. نەخۆشخانەهلەکانیش پابند بەڕێنمایەکانی تەندروستی و بەتایبەت بە بەڕێنمایەکانی بەڕێبراتی گشتی تەندروستی سلێمانی تەسەوڕ ناکەن شتیواڕبا ئێمە هەر بۆ بەدەداچوونی ئەم بابەتە ئەمڕۆ 6 لیژنەی تایبەتمان لە ناو سەرجەم نەخۆشخانە ئاهلەکان لە کاردان و بۆ ئەوەی متابەعی سەرجەم نەخۆشخانەکان بکەن. ئێمە تەسەوڕ ناکەین هیچ شتێکی وا ناو شاری سلێمانی ڕووبدات.